لەو زەمانەی دیومە من موژگان و ئەبرۆی دولبەرم ڕەبی لاڵ بێ گەر تەوافی خەنجەر و نەشتەر نەکەم عەرزیارم کرد کە بۆچ پەرچەم لەسەر ڕوخسارتە پێیوتم بەزمە لەبەرچی عود لەسەر مەجمەر نەکەم ڕسمی عاشق واز لە ڕۆحهێنانە بۆ دڵداری خۆی ڕوڕەشم گەر من لە ڕێتا تەرکی ڕۆح و سەر نەکەم بێت و بۆم دەستدا تەماشای پەرچەم و ڕوخساری تۆ شێتمەر تەرکی وەنەوشە و لالەی ئەحمەر نەکەم یار بە ئیستیهزا و فەرمووی ماوی بەم دەردانەوە لافی عشقی تۆ درۆیە من ئەبێ باوەڕ نەکەم